هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە، گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ، گورج و گۆڵ. سەفەر ئەکاو ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە، توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە، توند و تۆڵ. گورج و گۆڵ، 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. یاخوازوو. چۆنێ؟ چاکی. ناو چی تو؟ ها؟ ناو محەممەدە. ئەی تو؟ دیدەم. دیەم بۆ دی دیدە دیدە وایە وامزای دی. ئێ چۆنی نێوە باشن؟ باشین. ئێ تۆ قوتابخانە نیوە نییە؟ بەڵێ. گۆرانی خۆش زانی؟ ئێ. ئادی. کەرێشک لانە و لانە. ئێ. گوێی لاسەر پشتە. ئێ. چاوی نوقان پرخا پرخ. دێ. ڕێوی هات و وتی پرێخ. ئێ ئافەرین. ئەی تۆ دیدە؟ بەڵێ گۆرانی ئەزانم. ئادی. پێشکەشەکەم بە پورم لە خاریجە پێشکەشەکەم بە نا ئەی نا پێشکەشی بە من بەس. پێشکەشەکەم بە تۆش. ئێ تەواو سوپاس. پێشکەشەکەم بە کەوین پێشکەشەکەم بە مامیشم. دی بڵێ. ئێ باخچەکەی مامان جوانە ئاوی ئادەم ڕۆژانە کاتێکە خونجا دەردێ گوڵی جوان جوان ئاپشوێ بۆنی خۆش خۆش ئاهێنێ چۆلەکەش ئەجریوێنێ ئینجا باخچەکەی ماڵمان جوانە دانیشتنی سەیرانە. تەواو؟ بەڵێ. زۆر سپاس ماچم ئەی تۆ. ئەی تۆ. خوشک برای وانییە؟ دەستتان خۆشێ؟ بەڵێ. ئێ زۆر چاکە. چۆنی؟ چاکی. ناوت چی تو؟ کەژان. کەژان لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چی؟ دەرچووم بە سێ. زۆر چاک ئافەرین. حەز لە خوێندنەوەیە؟ بەڵێ. بە زۆری چی خوێندیت تو؟ هینی. گۆڤاری مناڵان. بەڵێ. کامە؟ هین. گۆڤاری پەپوولە. ئا پەپوولە ئافەرین زۆر چاکە بیخوێنەرەوە باشە شتی خۆشی تیا بۆ مناڵ ئەی کۆلارە ناخوێنیتەوە؟ نەخێر. ئا کولارەش خوێنەرەوە ئەی زۆر خۆش من ئەوانە هەمووی ئەخوێنمەوە شتی چاکی تیا ئێ کەژان؟ بەڵێ. ئێ تۆ نوکتەی خۆش ئەزانی؟ نەخێر. ئەی گۆرانیەک؟ ئەزانم. ئادەی؟ زوو هەڵەستم بەیانی. ئێ دە بۆستە کەژان بە یارمەتی خۆم ئەو گۆرانیە نا باشە گیانێکی بڵێ. هێشواتری چاو ڕەشم چاو ڕەشم هەمیشە ئاڵ و گەشم ئاڵ و گەشم برسی لە یاد ترش و تاڵی زەمانی ترش و تاڵی کاتێک دەمنێرن بۆ شار لەگەڵ هەنجیر و هەنار مناڵانی خۆشەویست خۆ چیرۆکی منتان دی. چۆنی؟ باشم. ناوت چییە؟ سیما. ئای لەو ناوە خۆشە. سیما؟ ئەتوو برای من؟ ئا. زۆر سوپاس دەکەم بەخێر بێی. سیما تۆ لە باخچە ساوایە نی؟ نا لە ڕەوزەم. ئاخر ڕەوزە یانی باخچەی ساوایان. ئا باشە دادەکانە خۆشەویست لێ وانیە؟ ئا. بووکە سەرکە چەڵەش چەند جوانە. گۆرانی خۆش ئەزانی باخچە؟ ئادی ئادی بۆم بڵێ. هیسا سواری پشتم با فێری دەست و ئاوم بکە منیش مەلا نازانم ماڵیان لەو بەری ئاوە چ بکەم نەنکم لەولاوەیە ماڵیان لەو بەری ئاوە چاکەی تۆم لەبەر چاوە. ئا زۆر سپاس زۆر سپاس ئافەرین ئەو کڵاوە زۆر جوانە ئادی بیکە سەرم ئەو کڵاوە کڵاوە. حەزم زۆر لە ئا دیدی ئەدی وەستا با تۆزێ بەرزی کەمەوە ئەم لاشی ئاوا جوانیم ئاه لەو لەو قۆزیەوە چییە گوڵاو لێ بەرێ ها سەیری کە زۆر جوانم. ئا لە نەورۆزە وایە هۆنراوە. چۆنی؟ باشم. ناوت چیە؟ زامۆ. زامۆ زامۆ؟ ها. ئێوە گۆڤاری پەپوولەکان ئەخوێنیتەوە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە. خوێنە باشە؟ بەڵێ. ئەزانی ئەم ژوورە کوێیە؟ ها. کوێیە؟ با لە بیریشم چۆتەوە. لە بیرت چۆتەوە؟ بەڵێ. من بیری خەمەوە؟ ها. کتێبخانە. کتێب ک ت ێ ب خ نە. باش. کتێبخانە. ئێستا زانی و؟ بەڵێ. ئادی بیڵێرەوە. کتێبخانە. ئا ئافەرین ئافەرین زۆر چاکە. هاتووی گۆڤار بخوێنیتەوە زۆر چاکە ئافەرین. شتی خۆشی تیایە پەپوولە. من ئەخوێنمەوە. دەی بخوێنەرەوە. چی بۆ بخوێنمە جا؟ جا من بۆ بخوێنەرەوە. ئاخر دایە من ئا مەگەر خۆم وای بکەم. تۆ ئێستا ڕێکی کەرەوە ئێستا بۆ دەخوێنمەوە. کورە دێ. یا. لە نەورۆزە لە بەیانی نەورۆزە لە جەژنی شادی و سۆزە ئەی های ئەوە چییە؟ جەژنی ڕاستەقینەی خۆم خۆم مای شانازییە بۆ بۆ زۆر خۆش ئەزانی وەکو گوڵ خۆم ئەگۆرم چی نقڵ و شەربەت ئەگێڕم بە دایە و بابەی دڵسۆز ئەڵێن جەژنتان پیرۆز تو ئەڵێیت قژیشت جوان کەم کردووە. ئێ دەباش دی ئێ باش زۆر چاکە دە ئەوە تەواو بم خوێنیتەوە خۆش بوو؟ بەڵێ خۆش. خوێنەواری زانم بەس گۆرانی. بەڵێ. دێ یەک شت ئەو بە چی وای لێهاتوو دەموچاو؟ وەڵای کەوتم. ئێ بۆ بۆ کەوتی ها؟ بۆ چی کەوتی؟ هارواجیم کرد. لەوە چۆنی بێ هارواجی کەی؟ هارواجی نەکەی باشە یاری بکە یاری بکە بەس. ئەرێ گرد و گۆڵتۆ بۆسە تۆ بۆسە. ئێ دێ فەرموو. ئەی دەمکەرە. بۆچی؟ تۆ بۆچی بۆچی بۆچی؟ ئەبێ دەست بکە. نا خردە نابێت دوایی ناوقوڕ نێشێت برینارە بێ خوێنی لێ تاو بخۆم ئەمرم. باشە دە گۆرانی بڵێ. بەخوا گۆرانی گۆرانی نازانم گەشەوە. دەی بیرکەرەوە. بیرکەمەوە. تۆ بیکەرەوە. ئەڵێ هەموو مناڵان گرژ و گۆڵ گرژ و گۆڵ. ئەی دێ یە. خوای تری. ئەی دە باش دی وەرە ماچ. ئەی. زۆر سپاس. ئەوەنە گەورە بیت. ئەمنە؟ جاکەم نییە. زۆر سپاس بۆ تۆ. چۆنی تۆ؟ چاکی. ناوت چییە؟ زوین. خوشکی بیت. زیان وە نییە؟ ئافرین تۆش گۆگای پەپوولە ئاخێتەوە؟ بەڵێ. تۆ زێو پەپوولیم بۆ خوێنەرەوە. نازانم. ئێمە پەپوولەی جوانی. پەروەردەی کوردستانی. چی ئەمێرە بیم خۆم نەخوێنمەوە. هۆگری دەشت و شاخین، گوڵی گەشی ناو باخین، هاوڕێی گێژ مناڵانی، ئەی بە پوولەی سەر چڵانین، خۆشەویستمان مناڵە، گوڵی گەشاوەی ئاڵا، گوڵی گەشاوەی ئاڵا. چۆن بوو؟ ها؟ ئافەرین چاکە. ئێ بەس بخوێرەوە باشە؟ باش. هەنجێکە کە نییە بەکەینە پە پ و لە. ئاخر ماڵی زۆر خۆشە. ئێ زۆر سپاس زۆر سپاس. تۆ گۆرانیش خۆش زانی ها؟ دیار دی دی. دی. خوایە باران ببارێ. منیش حەزەکەم. خوایە باران ببارێ. وە لێزمە بێتە خوارێ. چیا و دەشت و دەر تەڕ بێ. خاکمان بە پیت و فەڕ بێ. هاورەکە بیگرمێنە. هاورەکە بیگرمێنە. سوود و خێر بنوێنە. تا بە هەورا بێر و سەر. زۆر چاک ئافەرین ماچێتی ها زۆر سپاس بێەوە. شانیە. ئەوە چی وە بێگەینە؟ گژ و گۆڵ. چۆنی؟ کورە من لەکە یەک وەختی چی لەگەڵ ئەکەم ها؟ ئەگە تۆ بڕامە قسە لەگەڵ تۆ ناکە. بۆ؟ زۆر سپاس. سپاس بێن. بەخێر بن نادم بۆ لای من؟ زۆر چاکە زۆر سپاسانەکەم. تۆ ناوت چییە؟ لافا. لافا لا لافا ناوەکەی زۆر خۆشە زای؟ باشە لافا منی خۆشێ؟ چەند؟ باش زۆر چاک. لاوە گیان ماچێک میتیە؟ ئافرین زۆر چاک ئافرین. گۆران خۆش زانی؟ هەدی. سماڵاکەکی سەتا. ئێ. شاری شوانەوەیەتەکە. ئێ. شوێ بۆ تۆ پشتی بۆلا. ئێ. وەلا هەیژۆ هەیژۆلا. ئای لەوە. بۆتانی کش کاشکلێ. ئای لەوە. بۆتانێ شانێ بێبەلێ. ئێ. هێ شەماڵی داوەلەوان. خۆشە بۆ سان. سا بێنە خوارەوە. ئافەرین. توش دانێ هەیە؟ ئەدی ئەدی دانەکانە؟ ئەی دانەکانە؟ ئاه لێوە کە جوانە دانەکانی. زۆر چاک ماچم بری؟ زۆر سپاس. پشیلەکەم پیشای من پیشا گوکنی خرپن پیشا توکنی خرپن وەرە دەسکن بە یاری دوور لە خەم و بێزاری پیشا وەرە یاری کەین یاری کەین دەست لا منی شادی کەین شادی کەین. چۆن بوو گۆرانی؟ خۆش بوو؟ بەڵێ. ئەی دەست گۆرانیش خۆشم بۆ بڵێ. دەماچێک سپاس. وەرە وەرە پێشی وەرە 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 چۆنی؟ باشی. ناوت چییە؟ ئاژێن. ئافرین زۆر چاکە. تۆش هاوڕێی لاڤە و ناوی یەکەم دیکە چی بوو؟ ناوت چی بوو؟ ناوت چی بوو تۆ؟ زام و ئا هاوڕێوانی وانە؟ نا. ئەی چۆن؟ هاوڕێیانیت؟ نا. ئاه لەوە. ئەی چۆن بەیەکەوە هاتوون؟ بەیەکەوە هاتین. ئێ دە باش یانی هاوڕێیانی کورە تۆ لێو تێک چوو زانم ئەمە چییە؟ جلەکانی زۆر جوانە زانی؟ چۆنی؟ چاکی. ناوت چی تو؟ تاژان. تاژان ئافەرین زۆر چاکە. تاژان چوویتە قوتابخانە؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ یەک. ئافەرین حەزی لە قوتابخانەیە؟ بەڵێ. ئا گۆرانیەکم بۆ بڵێ بەسەر قوتابخانە. ساوایەکی چا ساڵم باخچەی جەماوەر ماڵم ئەیکەم بە هێلانی خۆم دادە گیان چاوەڕێی تۆم هەستم لە سەرزفێکە باوشتی جانم فێرکە مەجوێ تاواکو ئەمرم ڕێزم با چاوان بگرم. ئافەرین زۆر چاکە دادەکانە خۆشیش لە باخچەی ساوایان؟ بەڵێ. زۆر چاکە ماچێک بیتێ؟ چۆنی تۆ؟ چاکی. ناوت چییە؟ کەژان. کەژان کەژان بەخێر بێی. خۆش بێ. زۆر سپاس. کەژان؟ بەڵێ. هەچی بلاوی؟ بەڵێ. دیارە من نەخۆشی ها؟ بەڵێ. باشە زۆر سپاس. کەژان؟ بەڵێ. تۆ زی ئامۆژگاریمان کە؟ ئامۆژگاری چی؟ چی زانی؟ باش ئەوە بۆ خۆی ئامۆژگاری بێدەنگی ئامۆژگاری وای نییە؟ ئا بێدەنگ بیت لە زۆر کات زۆربەی کاتەکان بێدەنگ بی وەکو شەو درەنگ هەتا بێدەنگ بی باشترە چونکە خەڵکە خەوێت بەس کاتی بەیانیانیش قسە بکەیت بە زۆر نا باش نییە؟ بەڵێ. شت چاک بزانیت باش؟ بەڵێ. دەماچێکم بکە. زۆر سپاس. باشن؟ خۆش. ئەوە تۆ بۆ جواب نایتەوە؟ جواب. سپاس ئەکەم شیت. ناوت چیە تۆ؟ ڕەوان. ڕەوان ئەی تۆ؟ بروسک. ئا باشە ئافەرین. ئێوە هاوڕێن وەنیە؟ بەڵێ. زۆر چاکە. یەکترتان خۆشە؟ بەڵێ. ئەی من؟ بەڵێ تۆش. ئێ سپاستان ئەکەم. سپاستان ئەکەم. یارمەتی یەکتر بن باشە؟ باش. ئا لە تەنگانە یارمەتی یەکتر بن. باش. جا گۆرانیەکشتان با بۆ بڵێم بە ناوی هاوڕێوە. هاوڕێ لام خۆشەویستە، هاوڕێ یادی پێویستە، هاوڕێی باش وەک برایە، هەردەم پشت و پەنایە. لا لا هێ هێی مینێ هاوڕێی کاسێ نابم گوێگرن. مینێ هاوڕێی کاسێ نابم، هار و هاج و بزێو بێ، لەگەڵ کەسێ ناگەڕێم، فێری شەڕە جنێو بێ. لا لا هێ هێی چۆن بوو گۆرانیە؟ خۆش بوو. ئا سەیری کەن ئەو زیلامانەی کە ئەوانەی تیا بوو کە من وتم هارو هاج و بزێ و ئەوانەی تیا بوو لەگەڵیان مەکەن باشە؟ باش. هاوڕێیەتی مەکەن باش؟ باش. ڕیگۆر چۆنی؟ خۆش بیت. ناوت چییە؟ شێنێ. شێنێ ئافەرین شێنێ؟ بەڵێ. لە قوتابخانەی تۆ؟ بەڵێ. ئا زۆر چاکە بۆی چنی؟ چوار. زۆر باشە ئافەرین شینی؟ بەڵێ. حەزی لە پایزی؟ بەڵێ. زۆر چاکە ئەو جلەوە چییە؟ ئەمی گوڵە زانی؟ زۆر جوانە ئافەرین ئافەرین زۆر جوانە بەس سێری کە کە پاییز یادە پاییز بەڵێ. ئێستا پاییز وە نییە؟ بەڵێ. ئەبێ ئاگا لە خۆ بێت جلی زۆر کورد لەبێ نەگەی چونکە سەرما دەبێت. بەڵێ. وە نییە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە شێنە خۆ گۆرانیان زانی؟ بەڵێ. پێش گۆرانیەکە بڵێم پێشکەشەکەم ماڵی باوە بەکر و ماڵی باوە مستەفا و خاڵە ئەڵشەم لە بەریتانیا کاک کۆچەر و کاک کۆچەر و دووبارە بە گورج و کۆڵ و خاڵە ئەڵشەم. زۆر سوپاس. شانی من. پێ خۆش مزراسێ و شەکراسێ و کاری وا ئەخورێ با لێو یەتیمەکە با تاقە با قەبا دانە بیخۆ سێوە میوەی زستانە بە داراوە زەرجانە مرابای لێ دروست ئەکرێ بە نان و کەرەوە ئەخورێ پێ خۆشە هەنار شیرینە هەنار دەنکاکەی سوور و بەتام و ئاودار دارە نەزۆرە لەم کوردستانە چاکترین چەشنی لە شەرابانە تێکڵی تەنک بێ چەقەڵ ئاوا بێ بڕوا هەناریش لێی دروست ئەکرێ گوڵی هەناریش ئەکرێ بە دەرمان بە چاککردنی ئێشی دڵ و دەم. ئافەرین زۆر چاکە چۆنی؟ چاکی. ناوت چیە؟ دێنێ. چیە؟ دێنێ. دێنێ ئا دێنێ خوشکی شێنێ وەنیە؟ ئا. ئافەرین جلەکانت زۆر جوانە ئای لۆ کڵاوە چییە؟ ئەوە چی بۆم نییە ناو؟ ئەی دەمەرێ بیخە ئێرە وایە ئافەرین شێنێ ئای دەست خۆش ئافەرین دی دێنە تۆش بیکە بێەوە دی شێنە تۆ بیکە دی ئەو ناتوانێ دەست خۆش دەست خۆش زۆر جوان ئافەرین زۆر سوپاس ماچم نیتێ ددی ماچم ماچیکە ددی دەبۆ دەڵێم زۆر سوپاس. هاوڕێیان چۆنن؟ تۆ ناوت چییە؟ ناوم بۆتانە. بۆتان ئافەریم بۆتان جلەکانیش کوردی زۆر جوان ئافەریم ماچمی دێ؟ ئا. ئەدی گۆرانیکە بۆ بڵێم؟ ئا. یان بۆستا ها ئەوە چی بوو گۆرانیەکەم؟ ئەدی دی دی بیر چووە زانی ماچی کەمەرێ سپاس ئەی تو چۆنی؟ باشی. تۆ ناوت چییە؟ زامۆ. ئەی تۆ؟ چییە؟ ناوت چییە؟ کاکە ژیار. کاکە دیار باش زۆر باش ماچمی دێ؟ ئەی تۆ؟ باش تۆ ناوت چییە؟ گەشبین. گەشبین ئەی تۆ؟ ناوت چییە؟ کاک چییە؟ میر. کاکە میر. کاکە میر کاکە میر پێ خوشحاڵە مەناسی ماچمی دێ؟ ئافەرین زۆر چاک گەشبین؟ بەڵێ. لە قوتابخانەی؟ بەڵێ. زۆر چاکە ماچ ئەی تۆ چۆن؟ باش. تۆ لە پۆلی چەندی؟ یەک. ناوت چییە؟ بانو بەکر. ئافەرین یەک گۆرانی بڵێ. لە پۆلی یەکەمینم گوڵی گەشاوەی ژینم خامەی پێکەنینم دوژمنی بوغز و قینم وایە ماچ ئەی تۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ زریان. زریان بەخێر بێی. خۆش. زۆر سوپاس. باش. ئەی تۆ؟ چاک. ناوت چییە؟ باوان. باوان زۆر چاکە باوان. بەڵێ. زۆر جوانە قاتەکە ویسانی. بەڵێ. ئەو بووین باخوانی؟ بەڵێ. ئافەرین ئافەرین زۆر چاکە. لە قوتابخانەوە نییە؟ بەڵێ. بۆخە خۆشێ تۆ؟ بەڵێ. بۆخ بۆ دەنگی چۆنە زانی؟ قیق قیق. دەڵێ قیڕ قیڕ قڕ باقە بۆقی سەر زر چوار لاقە. بۆق بۆق بۆقیلە سەر زێلی گوێ کەریلە. چۆن بوو گۆرانیەکە؟ خۆش بوو. تۆ گۆرانی زانی؟ نەخێر. نایزانی؟ ئەی ماچ. ئەی تۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ مەدان. ئافەرین ماچ. ئافەرین. چۆنی؟ چاکی. ناوت چییە؟ هەژان. هەژان. هەژان لە قوتابخانەی تۆ؟ نا. ئافەرین. هەژان حەزی لە فیلم کارتۆنە؟ ئا. سی چیەکەی؟ سەری فیلم کارتۆن. ئاخر کامە؟ مشک و پشیلەکە. ئافەرین زۆر چاکە. هەژان. بەڵێ. ئەی سەیری من ناکەی بەرنامەکەی من؟ باشە ئافەرین. با چشمەی تێ؟ ئا. ئەدی. ئافەرین. تۆ گۆرانیی خۆش زانی بۆم بڵێی؟ ها؟ گۆرانیی خۆش؟ ئا. ئەدی بڵێ. کش و شاخم سەنگە، شەڕ ناکات و بێبەندە. قژی زەردێکی ئاڵە، هەردوو ڕوومەتی ئاڵە. چاوەکانی ڕەش ڕەشە، دەمی پڕ خەندەی گاشە. قۆڵ و دەستی بێ تووکە، پەنجەکانی بیچووکە. ئەرەو نەبوو؟ ئا. دەماچێک بەرێ. هاژە. بەڵێ. قوتابخانەی؟ بەڵێ. پۆلی چی؟ پێنج. ئافەرین زۆر چاکە. هاژە. بەڵێ. ئەوە چی خۆی؟ بنێشت دەخۆم. ئافەرین بەس سەیری کە بنێشت سەرەتاکەی شیرینە وانیە؟ بەڵێ. ئەگەر زۆر بیخۆی دوایی دان تێشێ. با. ئینجا ئەڵێی دان مێشێ وانیە؟ با. ئافەرین. تۆ مامۆستاکانیش ئامۆژگاری دەکەن وانیە؟ بەڵێ. منیش ماچەکەی. گۆرانیش ئەزانی؟ بەڵێ. ئادی. پشیەکەم. پشەکەم پشە پشە دەی خێرا ڕۆ نەمێنی لێرە من ئێسقانم بۆ هێنای لەگەڵ چێشت و نانی چا کاچی دوێنێ لە حەوشە کۆترە سپیت خوارد ریشە بۆ دەی دەی ئاش و ماش ئەی ناشرینەی دان شاش ئەی ناشرینەی دان شاش ئەی ناشرینەی دان شاش. زۆر سپاس. زۆر سپاس بۆ دەمات بینی. هەشتا تۆ ماچی کەمێ دیە. Record بڕی چۆنی؟ چۆنی تۆ؟ باشم. ناوت چییە؟ کێوان. کێوان ئەی لەو ناوە خۆشە کێوان تۆ سێرم کە لە قوتابخانەی؟ ئا. لە چنی؟ هەشت. برا هەشت زۆر زیرەکە هاوڕیانە زانی لە هەشتە چییە؟ کێوان؟ هاتوو بلێ من زۆر سپاس دەکەم بەخێری ماچم بەرێ ئەولاش. بەخێر بێ کێوان. کێوان تۆم نەخۆشی ها؟ ئەم گوڵانە چەند جوانە کێوان سێری. تۆزێ بۆنی کەین بە. لەو بۆنە خۆشە. کێوان گوڵ لێ نەکەی تۆ باشە؟ چونکە جوانە سیمایەکی جوانی باشە؟ تو کورای خۆشی زانی ها؟ ئادی بیڵێ. دەی گۆرانیش خۆشم بە بڵێ. دەی دەی دەی. ئیو ئیو. یا ئا. بۆستا بۆستا بۆستا. چی بڵێ؟ دەنگی من خۆشە دەنگی تۆ؟ ئێ دە گۆرانێکم بۆ بڵێ دی. دەی گۆرانێکم بۆ بڵێ. بۆیسێ با من گۆرانێکە بڵێم باشە؟ چی گۆرانێکە حەز لێ تۆ؟ ها؟ بۆیسێ عادی با بیکەمەوە. دی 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 دی. ها ئەم هینە خۆشە. ئەوەی کاڵێ سمۆرە سمۆرە بۆ بڵێم؟ ئەدێ سمۆرە کلکی زەریدە چاوی جوانە و بیگریدە گوێی قوتە و پشتی بۆرە وریایە و فێڵی زۆرە بدانی تیژ گاز دەگرێ ئەتوانێ ئێسقانە ببڕێ ئەی سمۆرەی دارەوەن گوێ زۆر خۆشە بۆ زستان ئی زلزل بشارەوە بیخە گوندی دارەوە خۆش بوو گۆرانیە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ. گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. خواز بوو.